اوقاتان باش ئەم بیرۆکەکە نوێم هەیە بۆ ئەو ئاوانەی کە لە کوێشکانی چا ناکرێنەوە ئێستا بە نمونە ئێرە ماوەی دوو مانگە ئاوەکەشکە پازە ڕۆژە بەو شێوەی هەر خەندرایەوە دەبینێن ڕۆژانە بەیانیان ئاوەکی زۆر بێرەدا دەڕوا لێ بیرم لەوەی کردەوە کە ماسی تێکەین ئەو ماسیانە زیاد بکە ئێستاژەوە ماسی بینە هەر حەوزەکە مەسەلەن لێ کوێیەکە شکایە لەو سەرجادانە من ماسیەکی تێدەکەم زۆر جوان بابەتی ئەو جارەمانەوەیە کە بزانین چەند ئاو لە شەقامەکانی کوێشکە کە ئاوەکی زۆریان لێدەچی ئەوە بە نمونە یەک دەڕۆین بزانین چەندی کەشکە لەگەڵمان بن ئەوەش لای مەکتەبی زانست شوێنێکی ترە ئەوە دوو ئەو ئاوەی دەیبینێن کە بەپێی قسەی شادحاڵە کە لێرووکانەیە نزیکی 7 ساڵشکایە ئێرە سەرڕێگای حەمامۆکە ئەو ئاوە لێرووکانە دێتەوە سەر ئەو شەقامەی هەمووی بوویتە قۆڵت و تاسە بەهۆی ئەوەی کە ئەو ئاوە بەردان بۆ شەقامەی بڵاو دەبتەوە هاتوچیەکی زۆری لەسەر هەمووی بوویتە قۆڵت و تاسە ئەوانە ئەوە سێ ئەوەش شەقامی قەبرستانی شەهیدانە لە سەقفڕێکی دەچێ و ئاوە بەو جارێدا دەڕواتە خوارێ ئەوەش دەبتە هۆی وێرانکردنی شەقامەکە ئەوە چوار ئەوەش یەکێکی ترە لەو ئاوانەی کە لە بەردەمی سەنتەری گەنجانە لێرە ئاوەکە چیتە خوارە تەقریبەن بەردەمی مەحەدی هەموو کردیتە تاسە تاسەی گەورە ئەوە پێنج بەڕاستی ئەمن مادی بووم لەو ئەوەی کە زیاترتان پێپشان دەبکە و ئاوانەی لە کوێشکە چکە بەڕاستی ڕێژەکەیان زۆر زۆرە ئێستا چەند شەقامی کێشەیە بە دڵنیاییەوە تیاندا لەبەرەوە لەخۆم توشیان بوویتم بەڵام ئەوەندە وەکو نمونە باز دەکەی ئەوەندەی کە ئەو پێنج دانەمان دیتەوە کە هەر پێنجیان بوویتە هۆی ئەوەی کە تەواوی شەقامەکەیان ئەوەی چادەورەی خۆیان تێکدا هەمووی بوویتە قۆڵتی گەورە هیوادارین فەرمانگەی ئاوی کوێ بە دۆداچوون لەو بابەتەی بکە هەموو ئەوانە چاکە چکە نەک لەبەر بە فێڕۆدانی ئاوەکەی لەبەر تێکچوونی شەقامەکەی زۆر زۆر گرنگە لە زترین کاتا چاکرێن